Dem baş temaşevanên nêja. Kurdistan li hember karesatên sirûştî ye ve nav û nîşanên tewerê rûyê bernameya bernameyê Mayekê Xelk e. Gel û demeke li Kurdistanê bi taybetî li bajarê Wanê yekşembiya raborî ya Bakurê Kurdistanê erdhejeke bihêz di vê deverê de û bi wê sedemê Nêzî 600 kes bûne qorbanî heya niha li gor dawî amaran. Herwiha pêtirî 2300 kesên din jî birîndar bûne. Heya niha jî rêja qorbaniyan di zêdebûnê de ye. Ev erdheje bi tenê Wanê neveke ber ku 50 gundên derdora Wanê. Herwiha Erdîşê, herwiha îro li parêzgeha Hekarî li Gevarê jî ez barim li wêrê jî daye. Herwiha li devera Behdînan bi taybetî li Şêladizê û li Sîriyê û li Dêra Lûkê û girêdayê qeza Mêdgê bihêz li vê deverê daye û xelkê bi başî hest pê kiriye. Heya ku li gor zanyariyên me Banka Şêladizê û xwendingeha Deştazê jî bandorî li ser avahiyan hebûye. Xelk neçar bûye di dam û dezgehên fermî de di gelek malan de malên xwe çûl bikin. Li Dihukê jî heye niha xelk ev metirsî li ser xelkê bandorî heye. Gelo ev karesatên sirûştî ta çend di niha de metirsiyeteke cidî li ser Herêma Kurdistanê heye anku li ser Kurdistanê bi giştî heye? Eger metirsî hebe pêwîst e layenên peywendîdar çi bikin, alternatîf xwe amadekirin û berhevkariyên wan çi be? Eger metirsî jî nebe, pêwîst e çi bête kirin taybetî ji aliyê huşyarkirina xelkî ku aya heya çendê evê bandorî heye gelek metirsîdar e an ne? Piştî vê navberê ez çaverêya wergirtina serincên we me li ser vî babetî. Digel min bin. Dubare silavtan lê bê. Kurdistan li berdem karesata sirûşiyekan de. Eme nav nîşanî tewerî emroy bernameyî Maykî Xelk e. Yekşembî rabirdû li şarê Wan li bakurê Kurdistan erdhejekî bihêzî lê ye. Bem hoyewe ta êsta be pey duwayên amar nizîkê 600 kes bûne qurbanî herwiha 2300 kesîş birîndar bûn. Belê berêzan Em metirsiya me bûmelerzane ke êsta bêjge li şarê Wan emro li navçey Hekarî li Bakurê Kurdistan herwiha li Şêladizê li Sîriyê li navçey Amêdî li navçey Badînan li Duhokê û bige Tazax û gelê navçî dir heye bi pêzanyariyekان li menteqê Soran dawe û li menteqê Amêdî bi taybetî zor bihêz bû xelî zor bi başî hestî pê kirdiwe. Metirsî em karesatane. Çi ye? Ta çand metirsiyekî cidî heye li ser Kurdistan? Eger metirsiya bê pêwîst e layêne peywendîdarekan çi bikin? Belê temaşevanan nêje bo pitir şirovekirina vî babetî niha mamosta Mamosta Ramazan Hamze mamostayê Zankoyê li bajarê Dûkê digel me ye. Dem baş mamosta. Baştir qurban. Ev bîvelerzan ku erdheja îro li devera Behdînan bi giştî ketî gelo metirsiya wê hîn çawa dibînin? Heya çandê metirsiya vê heye? Belê. Evro saet 11:04 bîbelerzekê 90 kîlometre li bakurê rojhelata Duhokê de li nêzîkê gundê Çelê li ser dixîbê Kurdistanê û Tirkiya de. Ev e jî ji encamên wan bîbelerzan e ev ê ku roja yekşemê saet 1:41 bajêrê Banê û Ergîsê hejandî û heta nûke Blokê Erebî li gel blokê Tirkî û li blokê Orasya yê di herekê de û heta vê lehzê jî her 5 deqa erdê tijî yê li deverê û haletê îstîqrarê û sikonê bo çênebûye. Çunke ev devere bi xwe devereke tektonî ye û ya xurt e ji rexê derzên erdî û ji kesnên erdî yê tê de heyîn û ev Çalakî û hereka û karê însanê dike di vê gavê û ew sikrên hikûmeta Tirkî çêkirîn nêzîkî 22 sikra li deverê li ser mintiqeka zeîf û lawaz ji layê jeolojî û jeoteknîkî ve ev hemîn dite kar bo hindê ku ev devere bo maweyekî dîr û dirêj îstîqrara jeolojî û jeoteknîkî bo çênebîtin û blokê di herekê de bin û ev bîbe leze û ev erdê jiyane çêbît. Belê mamosta eke digel me bimînî. Dara Hesen بەڕێوەبەری کەشناسی سلێمانی لە گەرمانە. کاک دارا ئەم کاتەوە باش زۆر جار باس لەوە کرێ کە ئەم سوپاس کە ئەم بوومە لەرزانە مەترسیەکی جدی لەسەر هەرێمی کوردستان هەیە کە بەردەوام بێ لەوانە هەرێمی کوردستان لە ژێر ئاو بکەوێ تۆ ئەمە چۆن لێکە دەیتەوە بەڵێ. بەڵێ سەبارەت بە ئەو زنجیرە بوومەلەرزەی کە شارەکانی تورکیا و ئێران و هەتا هاتۆتە باکووری ڕۆژهەڵاتی هەرێمی کوردستان دهۆک شیلەدزێ ئامێدی بەعزێک لەو شوێنانە هەستیان بە بوونی بوومەلەرزەکە کردووە. بەپێی ئەو زانیاریانەی کە ئێمە لە جیۆلۆجیە بەڕێزەکانی خۆمم وەرگرتووە، چونکە کاری من مێترۆلۆجیە جیۆلۆجی نیم، بەڵام زانیاریەکانی لای ئێمە گەڵاڵە وەکو بەڕێوەبەرایەتی کەشناسی بوومەلەرزەی سلێمانی. زنجیرەیەک بوومەلەرزە یەک بە دوای یەکە جوڵانی پلێتەکانی ئەوروپی عەرەبی و هەتا خۆی دەگرێتەوە هەندێک بوومەلەرزە بە دوای خۆیدا دێنێ. ئەوەی ئەمڕۆ لە شاری هەکاری ڕوویداوە لە ناوچەی هەکاری بە پلەکەی 5.4 پلە بە پێوەری ڕووتەر کاریگەری هەبووە لەسەر هەندێک شوێن. بەڵام ئەوەی کە من لەسەر بکەم لایەنی زانستیەکەی فەرامۆش دەکەم بۆ بەڕێزانی جیۆلۆجی، بەڵام ئەو زانیاریانەی کە لام سەبارەت بە بوومەلەرزە دەبێ دانیشتوانی ناوچەکانی هەرێمی کوردستان، شارەکانی دهۆک، ئامێدی، مەنتیقەکانی کە هەست بە بوومەلەرزە دەکەن ئامادەباشیان هەبێت، بەلای دیواری ڕووخاو کارەبا بکوژێنەوە، غاز کوژکەنەوە، شوێنی خراپ کە مەترسی داڕمان و داڕووخانی هەیە نزیک نەکەونەوە لێی. بەڵێ بەڵێ مامۆستا لە مامۆستا هەمزە پسپۆر تو وەکو پسپۆرێکی جیۆلۆجی گەلۆ مەترسیاڤان بوومەلەرزان بە تایبەتی ئەف ئەرتەژا ئیرۆ لە دەڤەرە بەهدینان دای مەترسیاوان هەیە چەندێ مەترسیەکە جدیە ئەگەر مەترسیەکە جدی بە پێویستە خەلک پێویستە ئالیەن پەیوەندیدار چ بەرەڤکاری هەبە گەلۆ؟ پێتیڤیە حکومەتە هەرێمە کوردستانê دایرەکê دروست کەتن هەر جوێ گاوێ دایرەکê بینێ ئیدارە و رێڤەبردنە کەوارسێن سروشتی وەکو ئەڤە بیڤەلەرزە و لافاوە و ئاڤە و و تۆزە و ئەف کەوارسێن تەبیعین چێبین لازمە دایرەکە تایبەت هەبیتن و خەلکێ پسپۆر تێدا هەبت و داتا کۆم کەنن و مە خەریتت خۆ مە هەبن و حەرەکە و ئەف رێکا هەیڤن دەستکرد ئەف شکلە بوو مە هەبن و ئەم شرۆڤە بکەینەڤە دا ئەم بزانین مەوقعێ مە کیرێیە چونکە ئەف سەدێ هەکاری ئەڤێ تێتە چێکردن ئێکش ئەگەرێن ڤێ بیڤەلەرزێ ئەوە کو تورکیا ڤێگا ڤێ مژیرێ چێکردنە سەدێ هەکاریە ال سەر زێیا مەزن لەومانێ پێتیڤیە حکومەتە هەرێمێ ئامادەباشیێ دابیتن کو دایرەکێ یا موختەس یا تایبەتمەند چێکەتن وەکو هەر دەولەتێکا دییا پێشکەفتی دا ئەڤان مەعلومات و پێزانین مە هەبن و دا ئەم وەکو دبێژن خەلکی خۆ ئاپدێت کەن و خەلکێ مە نەکەفتە مەترسیەکا وسا دا جیێت پەیوەندیدار هەبن یێت شیژی رەسمی و بشێن رەسمی بزانن کو ئەف بیڤەلەرزە وەختێ چێت بیتن لەحزێ دا ئاگاداریا خەلکی بێتە کرن و پشتی ئینگێژی کا چ مەترسی هەیە بێتە شرۆڤە کرن دا خەلکێ مە خاسەتەن ئەم وەرارەکا ئازاد کردن مە کوردستانێ هەی و بینایەتێت مە هەمیت بنە 8 قات و 10 قات و 12 قات پێتیڤیە ئەم ڤان کارا بکەین بشکلێکی زانستی و ئەم فەحسێ جیۆفیزیایی و یە زلزالی ئەم بۆ مەنتەقە بکەین و راپۆرتاش مقاولا تەلەب کەین و دا ئەف بینایەتە مکم بن. بەلێ مامۆستا ئەف ئەف وەکۆ تە گوتی ئەف دروستکردنا ڤی سەدی لە دەڤەرا هەکاری گەلۆ ئەف ئەف دروستکردنا ڤی سەدی تا چەند تۆکۆ گەرەنتیەکە ئابووریە بۆ بەرهەمێ چاندنێ یان ژی وەکو پۆلیتیکای وەکو شێوە سیاسەتێکە لە دژی بەرژەوەندیên بڵندên خەلکê Kurdistanê ku cardin devera Kurdistanê mîna serdemê rejêma Be'es jî çend bîçûnên wisa bin ku gelek deverên Kurdistanê jêrav bikin. Belê hema ew bi rojê Tirkî hemî bi rojekê haydropolîtîkî ye. Meremê ji wê xezinkirina avê ye li cihê Kurdistanê û kerebê jî çiket bû rexê rojava Tirkî finêrît û firoşte xelkekî dî û dewletên biyanî yanî erdê Kurdistanê bi niqo ket û welê ket kartêkirina bîberelza ser hebît û xelkê wê muhacir bîtin û li encam de ew îstîfadê ji van vî bi rojên gewre bibînît û yê mezin bibînîtin bo bi ew ê bi rojê ew dê berjewendiya xwe ya taybet. Belê kak Daro, ئێوە وەکۆ بەڕێوەبەراتێکی تایبەت بە کەشناسی لە سلێمانی، ئایا لە کوردستانە ئێوە لە ڕووی زانستیەوە تا چەند ئامیرەی پێشکەوتووتان هەیە بۆ دەستنیشانکردن زانینی ئەم جۆرە ڕووداوە سروشیانە یان کارەساتە سروشیەکانە و تا چەند بەرهەڤیتان کردووە؟ حکوومەتی هەرێمی کوردستان تا چەند ئامادەکاری کردووە بۆ هوشیارکردنی هاوڵاتیان ئەگەر خوا نەخواستە کارەساتێکی وەها هاتە ڕۆژەڤەوە؟ بەڵێ. ئێمە وەک بەڕێوەبەرایەتی کەشناسی سلێمانی لە ساڵی 98 زنجیرەیەک بوومەلەرزەی یەک بە دوای یەک 57 بوومەلەرزەمان تۆمار کرد، وشیاریمان دا بە کۆمەڵانی خەڵک و تیمی تایبەتمان دروست کرد، بۆیە هەر لەم دەرفەتەشا ئاگاداری دەدەمەوە بە سەرجەم پارێزگاکان و تیمەکانی فریاکەوتن و ئەمبڵانسەکان و حەریق و ئاگرکوژکەنەوە و ئاسایش و پۆلیس لە ئامادەباشیدا بن بۆ لا سامح اللە خوا نەکردە ئەگەر کارێکی سروشتی ڕوویدا نەک بۆ بوومەلەرزە بۆ لافاو بۆ هەموو کێشەکانی تر لە ئامادەباشیدا بن بۆی بە هانای خەڵکەوە بچن و خەڵکیش ئارام بێت شڵەژانی و ڕاکە ڕاکە و فرکان فرکان نەکەن. بەڵێ سەبارەت بە دەنگۆی ئەوەی کە هەرێمی کوردستان لەژێر کاریگەری و مەترسیدایە، ئێمە هەموو جیهان ئێستا ئەمڕۆ بەهۆی تێکچوونی ژینگە و باری گۆڕانکاری کەش و ئاووهەواکان هێندە نامۆن کە دڵەڕاوکێ خستۆتە ناو سەرجەم کۆمەڵانی خەڵکەوە لەسەر ئەم هەسارەیە. سەبارەت بە ئەو دەنگۆیەی کە هەرێمی کوردستان دەکەوێتە ژێر ئاو. ئەوە ئیفترازییەک بوو بەڕێوەبەرایەتی کەشناسی بەغداد ئاماژەی پێکردبوو کە ئیفترازییە ئەگەر بێت و پڕۆژەی یەسۆ سەدەیەکە بەنداوێکە لە نزیک شاری وان دروست دەکرێت 4 ملیار لیتر مکعب ئاو دەگرێت ئەم حەجمە لە ڕووبەری 300 کیلۆمەتر مڕەبەدا ئەگەر بێت و بوومەلەرزەیەک ئەگەر بێت ئەگەر بێت و ئیفترازیە بوومەلەرزەیەک بێت دەبێتە هۆی داڕمانی ئەو سەدە بەڵام لە هەمان کاتدا من ئەڵێم بۆ دانیشتوانی شاری دهۆکی خۆشەویست، هەولێری بەڕێز، شاری سلێمانی بەڕێز، ئاوی بەچڵە بە ناو هەرێم بەو شارانەدا ناڕوات هەتا بێتە ئەوەی ژێر ئاو بکەی و ترس و دڵەڕاوکێ دروست کات. ئێمە ئەو دەنگۆیانە ڕەت دەکەینەوە، بەڵام خەڵک لەگەڵ کارە سروشتیەکانا ئارام بێت و ئامادەباشی حکومەتی هەرێمیش بۆ ئەو کێشانە لە ئامادەباشیا بێت چاکترین. بەڵێ. دارا حەسەن بەرێوەبەری کەشناسی سلێمانی هەروەها مامۆستا ڕەمەزان هەمزە پسپۆرێ جیۆلۆجی لە زانکۆ دۆکێ گەلێک سوپاس بۆ بەشداریە دناوە بەرنامەی خەلێکی ئوڤێن پێزانینێن هەوەدایە تەماشاوانێ نێژا. بەلێ تەماشاوانێ نێژا هەر لەسەر بێ بابەتی عەزیم مان لەگەلە لە سوران. دەم باش. ئەڤین ئەڤین لە سۆران دەگەرمەیە دەم باش. دەم باشتر و خوشتر چاوانی باشی برا؟ زۆر سوپاس. لە سۆران لە سۆران ها ڕەوش چاوایە وەکۆ هات خویاکردن ورژێک ئەرتەش هەبوویە. خودا ڕاستی کە ئەڤروکە دەمژمێر ساعەت 11 و 5 دەقیقە وەکو دەڤەرێت دهوکێ و دەڤەرا بارزان بە سۆرانیش هاتیتە هەژاندن بەس نە زیانی کردیتەوە بەس مەترسیەک دال هاوڵاتیەت دەڤەرا سۆران و دەڤەرا بارزان و دهوکێ و ڕاستی زۆر مەترسیدار بوو چەند خەڵکێک ڕژیا سەر شەقامێ و لە دایرە هاتنە دەرێ و لە مەکتەبێ هاتینە دەرێ مانە قوتابی بخۆ مەترسی بۆ قوتابیا هاتە دانان قوتاب قوتابخانان بە جی هێلان هاتنە سەر شەقامێ. بەلێ ئەڤین خان یانی تو وەکو ڕونشڤانەکە سۆران گەل و بە باشی و بە باشی هەستە بە ڤێ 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 ئەرتەژێ کرد؟ بەلێ ئەز بخۆ من بخۆ بە باشی ئەست خانی دامم وەکی خانی شەقیا هژیا گەلەکیش مەترسی دابوو چونکو وەکو دیش خانی شەق بووە وە دیار بوو مەترسیەکە زۆرە ڕاستی تایبەتی ئەم بخۆ سەر سنوورێ تورکیا وەکو سۆران و دەڤەرا بارزانیش لەسەر سنوورێ تورکیا دایە مەترسی تێدایە چەند کەسناسی کوردستانی بەڕێوبەر پێتڤیە هشیاری هاوڵاتیا لە هەر جێکی بێتە کردنەوەی بۆ نمونە تازکە ئەو بەڕێوبەری کەسناسی سلێمانی بوو نزا لێدوانێک دا گوتی مانا هەولێرێ چ مەترسی نیە ڕاستە هەولێرێ و دهوک سلێمانی مەترسی نابیتن بەس دەبی ئەمیش بخۆ هەوڵ بدەن ئەو گوندانە بەڵێ بێگومان بێگومان سنووری تورکیا مەترسی هەیە و چارەسەری بکرێت. بەڵێ بێگومان تڤیە بەرهەڤکاری هەبێ ji ber ku ev karesatên siruştî ye ev şola Xwedê ye te dî cihê kema wêran bû. Bixwe şola Xwedê îşala naşbîtin metirsî. Îşala jî îşala jî gelê me li van karesatan dûr be. Belê Evîn Xan spas. Bextiyar mane gele li şarî Silêmanî. Belê kak Bextiyar. Alo. Belê. ئەم کاتە باش. هەموو کاتێکی جەنابت. دەست خۆشی ئەم تەوەرە جوانەت لێ ئەکەم دەستت خۆش بێ تەوەرێکی زۆر جوانە هەڵبژاردووە. سپاس. بە نیسبەت ئەو بومەلەرزە و کارەساتەی کە بەسەر کوردستانی باکووریشا هاتووە زۆر زۆرمان پێ ناخۆشە و ئەمە کاری سروشتیشە و دەستکا دەستی کەسیشی تیا نییە ئەوە کاری خوای گەورەیە و جل جلالە و خۆی خاوەنی هەموو شتێکیشە. ئینجا دەستخۆشی لە بەڕێز مەسعود بەرزانیش دەکەم کە هەدیەی کردن بڵێ پارەی بۆ ناردوون دەستخۆشی لەو چاکسازی و چاکەی لێ ئەکەم ئەما بڕواتان بێ ئەوەی کە بۆ خەرجی کرد ناڵێم ئیشێکی خراپ بوو ئیشێکی چاک کردووە ئەما میللەتەکەی خۆی زۆر زۆر لەوە مستحقتر هەیە کە بیات و چاوێک لە میللەتەکەی خۆی بکات و سەیرێکی میللەتەکەی خۆی بکات چونکە ئەو کارە سروشتیانە شتێکی ئاساییە و لە هەموو وڵاتێک ڕوو ئەیات ئێستا بۆ نموونە ئەگەر لە سلێمانی شار ڕوو بات من بەلامەوە کارێکی زۆر ئاسانە لەبەر ئەوەی لە هەموو هەرێمی کوردستانە من شەخسی خۆم پرسی عەرزم نییە چی ئەڕوخێنە باڵەخانەکان ئەڕوخێنە کاکە هەموو مەسئولەکان لە بۆ بەڵێ کاک کاک بەختیار تکایە تکایە ئەمە کارەساتێک کە تۆ وتی ئەمە کارەساتێکی سروشتیە ئەمە بەس لە دەسەڵاتی خوای گەورەدایە ئێمەش حەزەکەم بە شێوەیەکی مەنتقی لەسەر ئەمە کە خەڵک چون خۆ بپارێزێ ئەگەر هەبێ خوا نەخواستە. بەس وەکو ئەوەی کە ئەڵێن ئەمەمان کرد و ئەوەی بۆ ئەکەین و پێشبینی ئەوە ئەکەین هیچ شتێک لەگەڵ ئیشی خوایە ناکرێ بڕوایان پێ بڕواتان هەبێت بڕواتان هەبێ ویستی خوای گەورە ئەوەنە گەورەیە هەرچی بێ ئەتوانێ بیکا ئەتوانێ لە یەک لەحزەیا ژێرەو ژووری. بەڵێ کاک بەڵێ کاک بەختیار بەر بەڵام خوای خوای گەورە ئینسانەکانیش عەقڵێکی ئەوەندە فراوانیان دایە کە تەوەقاتی زۆر شتیش بکەن. بەڵێ سەیوانمان لەگەلە لە کەرکوکەوە کاک سەیوان ئەم کاتەو باش. کاتت باش بەڕێز گیان. بەڵێ کاک سەیوان فەرموو. زۆر سپاس دەست خۆشی ئەم بەرنامە جوانە دەکەم باوەڕکە تاکە کەناڵە کە ئاوها بە هانای هەموو کێشە و داخوازی و کێشەکانی خەڵکەوە بڕوا دەست خۆشیتان لێکەم. سپاس ئەوە ئەرکی ئێمەیە. بەڵێ فەرموو. بەڵێ بەڕاستی کارەساتێکی زۆر ناخۆشە هاوخەمی خۆمان بۆ هەموو کوردانی شاری وان دەرئەبڕین لە شاری کەرکوکەوە بەڵام یەک گلەییەکم هەیە لە خەڵکی شاری کەرکوک ئەوەیە کە تا ئێستاکە وەکو شارەکانی دیکەی کوردستان هیچ هاوکاری و کۆمەکێکیان خڕۆ نەکردووە بۆ شاری وان کە ئەم بەیانیە پارێزگا سەرۆکی پارێزگای وان بە ڕەسمی داوای لە هەر سێ محافزەکەی کوردستان کردووە کە کۆمەک و هاوکاری بۆ ئەو محافزەیە خڕ بکەنەوە ڕەوانی بکەن بۆ هاوڵاتیان و لێقەوماوانی ئەو شارە بەڵام بەداخەوە وابزانم سەرۆکی تورکیا ڕێگرە لەوەی کە کۆمەک و یارمەتی لە بەڵێ کاک کاک سەیوان کاک سەیوان حکوومەتی تورکیاش داوای یارمەتی نێودەوڵەتی کردووە لە بەرەوە حەجمی ئەم کارەساتە زۆر لەوە گەورەتر بووە کە تورکیا تەواقعی کرد هەروەها سەرۆکی شارەوانی وانیش کە سەر بە بەدەپە سەر بە کوردە بێگومان داوای کردووە کە خەڵک پارە بەس پارە ڕەوانە نەکە بەڵکو ئەوان پێویستیان بە باتانی و شت هەیە باتانی و چادر هەیە دوێنێ ئایسەل تۆگلۆک هاوسەرۆکی کەجەدە وتی خەلکی وان پێویستیان بە 120 هزار خێوەتگا چادر هەیە کە تا لە ئێستادا خاکی سووری تورکیا تەنیا توانای دابینکردنی 40 هزار خێوەتگا هەیە بەڵێ. بەڵێ قسەکانت زۆر جوانە ڕاست دەکەی بەڵام من بەس ئەوە ناڵێم ئەڵێم خەڵکی شاری بەڵێ کاک سەیوان سوپاس. لە بەرامبەر ئەو کارەساتە و هیچ کۆمەک و یارمەتیەکیشیان خڕەوە نەکردوە لێرانەوە بۆیە تاوەکو ئێمەش بتوانین بە پێی توانا یارمەتیان بدەین. بەڵێ سوپاس کاروان لە دهۆکێت گەرمە کاک کاروان دەم باش. ئەلو چاوانی. زۆر سوپاس ڕەوشا دهۆکێ دنها دە وەکو مەزانی کو خەلک لەوەر زۆر دترسە و دناڤا قوتابخانەیاندا دناڤا هەند ماڵاندا دەرکەڤنە دەرێ گەلو نها ڕەوش لەور چۆنە؟ وەڵاهی ڤێگۆفکێ پاش نیڤرۆ چێترا نیڤرۆ تەقریبا ساعەت 11 و 20 دەقە بوو یعنی هەستە خۆش هەبوو دوا وەخت کرد وەلێ هاتی نزیکی 5 دەقە 10 دەقە وستا نشین که نکل دست مچ بوو می گوتم مال چی گوتم تو ایرا ساخی دست پشتی تلویزیون اینا خواری بومە دیار بوو و عرض هەژیای و دەوام ژی ساعەت. یعنی کاک کاک کاروان تە بە باشی هەست بە vê erdhejê kir؟ چ کاریگەری چ کاریگەری تەسیرە وێ سەر خانی و ئاڤایین ئاڤایە هەبوو گەلو لە دوکێ چ جە خراب بوون چ کەس تووشی چ ئاڤاهی و چ کو ئەودی سەر عەردی نەبوون سەر ئاڤاهی کو خراب بوون ئەودی بەس لێ گەلەک باشی مە هەستێ کرد نزیکی 5 دقیقە و حتا 10 دقیقە ژی نزیکی هشتی گیژبوونەگل دەست مچێ بوو و ئەڤروکە ژی دەوامانی برو یا مەدرەسێ ساعەت سێ وسا هەمی مەدرەسە هەموو خۆری کردن بەردان تێکجاری. بەڵێ کەمال لە شاری سلێمانی لەگەلمانە کاک کەمال ئەم کاتەو باش. ئەلۆ ئەم کاتەو باش. هەموو کاتێکت پێویستە پێویستە مادەم ئەمە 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 وەکۆ لە دهۆکەوە کاکی کاروان ئەڵێ کە تەسیری لەسەر خۆی هەبووە کە ئەمە ترسیانە هەیە پێویستە لایەنە پەیوەندیدارەکان چ چ میکانزمێکیان هەبێ بۆ ڕوبەڕوبوونەوەی ئەمە. سەرەتا من دەستخۆشی لە بەڕێز دەکەم بۆ پێشکەشکردنی ئەو بەرنامەیە. سپاس. وەک هاوڵاتیەکی دانیشتووی شاری سلێمانی هاوخەمی خۆمان بۆ ئەو برا کۆچکردووانەی کە بە بۆنەی ئەو کارەساتە بوومەلەرزەیەی وانەوە گیانیان لەدەستدا پرسە و سەرەخۆشی ڕادەگەیەنین و لە یەزدانی گەورە داواکارین بریندارەکان بە زوویی شفا بن. بۆیە ئێمە وەکو خۆمان ئامادەییمان تیایە لە بە هەر یەکەی لە ئاستی خۆی کۆمەک پێشکەش بەو برا کوردانە کات چونکە ئەمە شتێکی سروشتیە ئینسان دەبێ چاوەڕێ ئەوە بکات کە هەر کاتێک ڕوو بکات لە هەر شوێنێک جا ئەمڕۆ لەوان بێ سبەینێ لەوانێ لە شوێنێکە بۆیە ئێمە ئامادەییمان تیایە و داواکاریشم بەڵام وەکو ئەبینم لە ئاستی سلێمانیا وەکو بڵێن لە شوێنەکانی کەش بەڵام ئەبینم گەرم و گوڕی نییە یانی لەو کۆمەکانەی کە پێشکەش دەکرێت کە هەیە بەڵام وەکو پێویست نییە بۆیە داواکارین گشتگیر بێت ئینجا ئێوەش سوپاسی ئێوەش دەکەین کە بەڕاستی ئەو بەرنامەیەتان کردووە و هیوادارین کە ئەمە ئاخیری ناخۆشی بێ بۆ ئەو برا کوردانە و بەڵێ پرسە و سەرەخۆشی خۆمان ڕاگەیەنین. بەڵێ سوپاس عەبدوڵا لە ئامێدیە دگەرمەیە کاک عەبدوڵا دەم باش. باش. بەلێ کاک عەبدوڵا لە ئامێگیەوە کو ئیرۆ هات کە بیستن لەوەر ئەف عەرتەژە bi پلەکا بلند بوویە گەل و لەوەر خانی هاتنە هەژاندن و خەلێکی لە ماڵان لە مەدرەسان دەرکەتنە دنها دا ڕەوش چاوایە و تە چاوا دیتە برو؟ والله خو ئیش وان بوو مەس جێ خۆ ڕاستاندیم و کۆواکم هەست پێکرا زۆر زۆر لێزیم و ئەس نە خەلکی ئامێدی مەس خەلکی شیرازی ما کو دێژن هەمێ کەناڵە گوتی شیرازش هەمی دەڤەرا ئەرتژیایە و لە قوتابخانە شیرازی نزە قوتابخانەی دەشتازێ کو دیوارێ هاتیە خرابکردن و تانقا شیرازی و بەحسێ ئەڤە ڕاستە؟ هەبوو. کاک عەبدوڵا هیویدارین دووبارە پەیوەندی بمە بکێت کاک عەبدوڵا. بەلێ بیلال بیلال گوهرجی دبێ ئەو ژی خەلکێ گوندێ گوهرجێ تەماشەڤانە نێژا گرێدای ناحیە دێرەلوکێ دبێ لە ڤێرە کارەساتە کۆسا چێ بوو لێ تو کەسێ پەیوەندیدار تایبەتی ئەوێت کەشناسیە لە دهوکێ ئان پسپورێک نا سەردان دەڤەرێ بکێ بێژێ خەلی گەلو ئەڤێ چاوایە چاوا چێ بوویە و خەلکی هوشار کە لەسەر پێکێ بەڵێ. دکتۆر نزار بەرپرسی بوومەلەرزە لە بەڕێوەبەرێتی کەشناسیمان لەگەل ئەم کاتەوە باش. بەڵێ دکتۆر. بەڵێ. دەم باش. دەم باش هەر بژی سپاس. کەرەم کە لەسەر ئەف بوویەرا ئیرۆ ئەف ئەرتەجا ئیرۆ لە دەڤەرا بەهدینان چێ بووی گەل و باندۆریاوی چ بوویە و کاریگەری و تەئسیراوی چییە؟ ئەو بیبەلەرزە ئەمرو چێ بووی گەلەک یا توند نەبوو و گەلەک خەلکیش ئاگەه لێ نەبوویە بەس ئەو خەلکی ئاگەه لێ بووی ترسیانە ژبەر کو ئەوە وانی ڕیدای ترسێک دل هێندە خەلکیدا چێ گریەوە و ئەوە چەندە بیتە سەدەم و هەندێک و خەلکێک هەست بترسێ بکەت و هەندێک دەرکەونەش دەرڤە دەمێ بیبەلەرز بێن چونکە ئەوە بجارا دوێیە دهوکێ ڕیدەت ڕۆژە وانێ ڕیدای یا درێژتر بوو دهوکێ ژی بەس ئەکید یا کێمتر بوو شوێ دەرەجێ ئەوە ئەوە وانێ بوو. بەلێ بە چێ بۆی گەلێک وەکو هاوڵاتیان گوتی مە بخۆ گەلێک هەست پێ کرد کو گەلێک بینای بتایبەتی بانقا شێلادزێ و مەدرەسە دەشتازی هەست بارم لەور حتا تەسیر بر ئاوایەژی کەتنە گەلۆ ئەڤ هەیە چەندێ مەترسیەکە جدی ئەگەر مەترسیە جدی نەبە پێشنیارێنە ئانکۆ ئرشاداتێنە بۆ خەلکێ دەڤەرێ چیە؟ ئەکید هەر گاڤەکا ئەو کەس هەست بیبەلەرزێ بکەن باش ئەوە دەرکەونەش دەرڤەی ئاڤاهیا چونگو مەرج نینە بێ جارێ یا سڤک بو جارەکە یا توند بیتان ئەوێ بەس بلا خەلک خو نەترسینن زۆر چونگو ترس پتر فەوزێ چێت کەتن و وەت کەتن پتر نەزان چاوە سەرە دەریە گەل بکەن. بەلێ ئوە وەکو رێڤەبەراتێکا فەرمی ئو توژی وەکو پسپۆر لە ئەرتەجان گەلو ئامادەکاریێ لە پارێزگەها دهوکێ لە دورڤێیەکێ چ نەدنەهادا؟ بڕاستی ئەمە شلایە نوژداری هەڵبژم ئامادەکاری هاتی نەکرد بەس لایە دیوە ئەس نزانم ئاگا لێ نینە بەس ئەکید هەر دەزگەهێکی نوکە بۆ ئامادەکریە بۆ وان. بەڵێ دکتۆر نزار رێڤەبەرێ بوومەلەرزان سەقا ناسیە دهۆکێ گەلێک سپاس. بەڵێ پەیوەندیەکمان لەگەلە لە شاری سلێمانیەوە ئەم کاتەوە باش. ئەلۆ ئەم کاتە باش. هەموو کاتێکت فەرموو. بەڕێز زۆر سپاس دەکەم وەڵایی ئەو کارەساتەی کە ڕوویەوە زۆر ناخۆشە بۆ هەموو کەسێک بەڵام ئینشاڵڵا هیوادارم تەسیر نابێت لەسەر کوردستان هیواداریشم لە خوا دەپاڕێینەوە کە هەموومان ئەو شتانە بە دوورمان کە ئینشاڵڵا بەڕاستی شتێکی زۆر ناخۆشە بۆ ئەوەی کە لە تووشی ڕوویەوە کە ڕووەکاتە لە زاخۆ هیوادارم هیچ مەترسیەکی نەبووێ بۆ زاخۆ و هیچ داڕمانێ شتێک نەبێت لەوێ. بەڵێ بەڵێ سپاس پەیوەندەکەت تەماشاوانە نێژا ئەوە ئیرۆ ئەو ئارتەژە ئیرۆ چێ بۆیە لێ دەڤەرا پرانیا دەڤەرێن دەڤەرا بەهدینەوە کۆهند پسپۆرێن تایبەتمەند دەیانە دیارکەن کو مەترسیەکەوەیە جدی نینە لەسەر مۆج ئەvە پاشمایەک بۆ ئەنکۆ باندوریە ئەو ئارتەژە لە باژارێوانەیە کو بێگومان ئارتەژێکی مەزن بۆ و بە سەدان قوربانی لە پەی بوون هەند بۆ ئەوان خەلک هایدار کرد کو هەیە هەیە هاش خۆ هەبە ji ber ku ev karesatên siruştiye îtir gelek caran çê dibe ji nişkekê lê metirsiyeka cidî ya vê bûyerê nîne li ser hawlatiyan. Siyamend li Şêla Dizê digel me ye. Kak Siyamend dem baş. Dem baş, başî. Zor spas kak Siyamend. Rewşa Şêla Dizê gelo? Xwedê rewşa Şêla Dizê weko em dizanîn û bêjin yanî Şêla Dizê pitir xir erda qeza Şêla Dizê wêrê komalgeha Hêtîtê pitir xir erda ya hatiye hejandin. Û tu li wê deverê tu hest bi vê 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 hejan nekiriye bi başî? Xwedê ez xwe di malê nînim ez ê di cihekê dî bes wek piçîka têlefon kir yanî xelkê komalgehê yanî hejan neka zora dijwar devera me çêbî ya pêş Kurdistanê ve pêş cihê dî ve. Belê. Belê kak Siya bena ku li xelkê deverê we bihîstî gelo ekerîn li wir nebin zerer û ziyan çi bûne? Xwedê bêjin behsê banka şêlo dizê dikin û behsê hinde medresa dikin tekît ez nizanim bes wek heval we dibêjin wê ca ka tesîr çi ye nizam kes jî dîf nayê û çi ragihandin jî dirist behs nakin ku di seredana wê rê bikin. Belê bêguman me her ev xebere her di ew demê ew xeber geşke me kak Siyabend me bi rengekê bepele anku acil lezgîn me ev xebere weşand. Belê Hîmdad mane gele li Şeqlawa. Kak Hîmdad dem baş. Hîmdad. بەڵێ. کاکە ئیمداد کەرەم کە. بەڵێ کاتتان باش. هەموو کاتێکی جەنابت. سپاس دەست خۆشتان لێ ئەکەم بەو تەوەرە بەڕاستی لە جێی خۆی بوو لە کاتێکی ئاوا تەورە بوروژێنرێ و باسی لێوە بکرێت. من دەڵێم ئەوە کە هەموومان ئەوە زانین کەوا ڕووداوێکی سروشتیە و لەلایەن خوای گەورەوە ئەو ڕووداوانە ڕووئەدەن. بەداخەوەش بۆ کۆچکردووانی شاری وان و ئەوەی کە لە دهۆکیش ڕوویداوە دیارە کە هیچ کارەساتێکی خۆشبەختانە ژیانی لێ نەکەوتۆتەوە. بەڵام ئەوەی من تێبینیم کرد لەسەر ئەم بابەتە وا باشتر بوو بە ڕەئی من ئەم بابەتە نەک لە ڕێی پەیوەندی تەلەفۆنیەوە با بەڵکو چەند کەسانێکی شارەزا لە بواری جیۆلۆجی و بەڵێ کاک کاک ئیمداد کاک ئیمداد دکتۆر ڕەمەزان مامۆستا ڕەمەزان هەمزە پسپۆری جیۆلۆجی لە زانکۆی دۆک دارا حەسەن بەڕێوەبەری کەشناسی سلێمانی هەروەها دکتۆر نزاریش تایبەتمەند لە باری عەرد ئەنکۆ بوومەلەرزە لە بەڕێوەبەردی کەشناسی دۆک هەموویان پەیوەندیان کرد هەموویان سەرنجیان نیشاندا لەسەر ئەمە. عەفوم کەی ئاگادار بووم لە سەرەتای بەرنامەوە ئاگادارم کە چێ پەیوەندی کردووە یان پەیوەندیان نەکردووە ئاگاداری ئەوە بووم. و لە گەشتەکانی داهاتوو بۆ ئاگاداری تۆ زۆر گرنگی بەم بابەتە دەین و ڕاپۆرت و بەدواداچوونی باشمان لەسەر ئەبێ. بەڵێ فەرموو. دەستتان خۆش بێت بەڵام ئەوەی من مەبەستم بوو زیاتر یەعنی ڕوونکردنەوە ئەوانە چۆن ڕوو دەدات بۆ خەڵک چۆن بێگومان پێویستە ئەوە. حالەتانە ڕوو دەدات باشتر بوو یاخود چ ئامادەکاریەک دەکرێت لە کاتی ڕوودانی ئەم کارەساتە سروشتیانە ئامادەکاریەکان چین و لەگەڵ ڕێزیشم لە بۆ ئەو برا بەڕێزە کە دەڵێت نازانم سەرۆکی هەرێم کۆمەکی لە بۆ خەڵکی ئەو وان ناردووە ئاگاشی لە خەڵکی خۆی نیە نەخن من لەگەڵ ئەو ڕەئیە نیم وا باشە ئێمەش لە چەندەها جار چەندەها شوێن بە کلک ئێمە هاتووە ئاوڕیان لە ئێمە داوەتەوە ئێمەش ئەبێت ئێستا ئاگامان لەو. بێگومان وەکو وەکو کۆڕەوە کۆڕەوە ملیونەکەی 91 کە ئێمە چوین بۆ تورکیا هەمووی خەڵکی ئەوێ یارمەتی خەڵکی باشووری کوردستان دا ئەمە زۆر گرنگە بە تایبەتی ئەمە لە ڕووی ئینسانیشەوە. بەڵێ کاک هیمدا سوپاس پەیوەندیەکەت. پشتی وێ ناوبەرێ تەماشاوانی نژا لەسەر هەمان بابەت ئەز گەر بەدەمە. دوبارە سڵاوتان لێبێ بەڕێزان بەردەوام. بەلێ تەماشاوانی نێژا ڕۆژین لە شێلادزێ دگەل مەیە. بەلێ ڕۆژین خان دەم باش. دەم باش. بەلێ ڕەوشا شێلادزێ دنها دا گەل و چاوایە. ئەلو چ حالە توی باشی؟ زۆر سوپاس. کەرەم کە. پێشەکی دەست خوشی بەرنامە تە پیا. سوپاس. سەیدا خودێ ئەو زەنزەلە زێدە گەلەکە خێل بوو. و گەل مەدەسا مەدەسا مە یا بەلێ یا تەقی و پانقامەش یا تەقی و چ بێژنێ یا سیێ ئەو ژی جامێ توێ تەقی من خۆی دیتی. حتا نکە مەترسیە دلێ مە دە بێژنێ جایەکە دیل ڤێ دەتەڤە. یعنی ئەفەندا پێش بۆ کۆ دیوارێن مەدرسێ پەقینی تو نینە بەس خەلکێ شێرازێ نها دچە ڕاوش دایە خەلکێ شێرازێ و لاینێن پەیوەندیدار لاینێن فەرمی لاینێت پەیوەندیدار وەکو حکوومەت هەرێمە وەکو دام و دەزگەهێن فەرمی لە شێرازێ هەیە چەندێ دناو خەلکی دانە هەیە چەندێ ڤێ بویەرێ ڕاستیە زانستیە ڤێ بویەرێ بۆ خەلکی ڕۆن دکەن. بەلێ بخودێ ڕاستی مە قسەیەکە گەلەک یا مەزنە دلێ مە دا بێژم بێ جا کە دێ li vê deverê deteve ئیجا em nizan ka dê lê deteve an ne. بەڵێ. جا مە دیە em tiştekî em jî bizanîn televizyon bêjne me tiştekî ka dê çê bêt ev tişte an çê nabî. بەلێ ڕوژین خان ئەگەر تۆ digel me bayê di destpêka bernameyê hend pisporên taybet li vî barî wekû metirsiyeteke wekû metirsiyeke cidî ev bîvelerza îro çêbûye nezanîn. Yanî hebûye belê lê ev paşmeyîkê nê bîve leza mezin e ku li Bakurê Kurdistanê çêbû li bajarê Wanê. Belê Rewend li bajarê Duhokê. Kayk Rewendem baş. Ev dewê te boş kak Zor spas. Wan ji Duhokê diye me silav silavin. Xoşhalîn fermo. Belê min xwe binî ve hewalê erdheja Wanê gehişte me. Em xembarîn hemî û pêwîst jî zanîn ku harîkariyê milet bo biçin. û her çi ya bo Wanê bête kirin ya kêm e ku em bîra xwe bînin ve salên notayî kêm ku gelê me ji ber zilm û zordariya rejîma Be'es çûbû Wanê, Wanê jî Bakurê Kurdistanê bi giştî harîkariyên mirovatî bû kirin. Bi sebaret artêşa Tirkiyê. Belê. Artêşa devera Badinan. Wekî ez bînim hikmeta Iraqê û hikmeta Kurdistanê bi sebaret bi vê çendê jî daxuyanê hevdij didan. Ev e karesateke mirovatî û dîyê siyasetê. Hez dikim, hez dikim ku hewlên Kurdistanê di dî bin bo piştgirîna vî babetî û dîpçûna vî babetî. ئەبرو. بەلێ کاک کاک رەوان تو لە دهۆکێ رێڤەبەراتیە کەشناسی هەیە رێڤەبەراتیە سەقاناسی هەیە گەل هەیە نها ڤێ رێڤەبەراتیە کە رێڤەبەراتیەکە تایبەتمەندە لە تەخمینکردن و بدیڤداچونێ زانستیە ڤان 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 بویەرێن ئانکو ڤان رویدانێن سروشتی هەیە نها داخویانیێن ڤان بۆ چاپەمەنیێ بووە بگشتی بۆ خەلکێ دهۆکێ ئیرشاداتێتان چ بوونە؟ وەڵا دەست خۆش حەزانگە کارەکی باشێ کری داخویانی تۆ ژی ئەون دبێژن ئەم هەمی تشتێکی ڕەت کەینەوە کوژ لە حکمەتە عراقەوە دبێژن تە هەرێمە کوردستانی ژێر ئاو بیتن بەس ئەڤە نابیت هەند کو لە عالەمێ یێ مطمئن بیتن ت ڕازی بن هەمی یێت یعنی تو بارکێ ئەڤروکە لە قوتابخانێت دهوکێ دەوام ئێڤاری نەکریە هەمی قوتابیێت هاتین ئەو ماڵ ڤە و عراق پێشبینی هەندێک کرد بۆ کو دبێ دهوکێ دەتەڤە. بەڵێ. کوردە لە شاری سلێمانیەوە. بەڵێ کوردە خان. مەرحەبا. سەرچاوم. ئەلو. بەڵێ. ئێوار باش. باشتر بوو جەنابت فەرموو. بێ زەحمەت بۆ ئەم کێشەیە کە ئێستا ڕوویاوە ئێمە وەکو مسلمانێک بیرەکەینەوە کە ڕوویاوە بۆ هەموو کەسێک ئەم شتە لە پێشە یعنی ئەوە نییە تەنها بۆ گەلێک بێت بۆ یەکێک بێت بۆ کەسێک نەبێت خۆزگە ئەوەی ڕوویا ڕووی نایە بەس وەکو ڕوویا ناخۆشترین شت ناخۆشترین شت ئەوە بوو کەوتیان تورکەکان پێیان خۆشە ئێمە نابێ پێمان خۆش بێ. بێگومان وەکو تۆ وتی ئەمە کارەساتە سروشتیەکان بەسەر هەموو گەلەی دێت بەسەر ناوچە جیاجیاکانی ئەم گۆی زەویە دێت کە هەموو گەلان بۆ چۆن و بە نەتەوە جیاوازەکان تیاژی وەکۆی مالیزیا وەکۆی تورکیا پێش چندێک وەکۆی ئێران وەکۆی یابان پێش چندێک گەلێک شوێن هەیە ئەم کارەساتانە دروستە بێ بەڵام لەم کارەساتانە کە دروستە بێ ئەم کارەساتە سروشتیانە پێویستە لە ڕووی ئینسانیەوە ئینسانەکان وڵاتان خەڵک چ هەستێکیان هەبێ بەرامبەر یەکتر بە تایبەتی لە ئێستادا کە سەرمایەکی زۆر زۆرە ببورە کە سەرمایەکی زۆر زۆرە لەوان بە سەدان هزار خەڵک لە سەرجادە کەوتون تەنانەت یەک یەک نایلون ئەدەنەوە 20 کەسە چنە ژێرەوە خێمە نییە بەتانی نییە پێویستە خەڵک وەکو لە ڕووی ئینسانی بێژگە لە ڕووی نەتەوەی نیشتیمانی خەڵکی ئێرە چی دەستی هاریکاری بۆ ئەمانە دەبێت بەڵێ. بەڵێ بەس پێچێ ئەوە تەنها ئەو خەمساردیە لەلایەن حکومەتی تورکیاوە تەنها ئەوە بێ کە ئەوان کوردن ئەگینا ئەی ئێمە دەبێت چی بکەین لەگەل ئەوان؟ تیش ئەو شتە ڕوویان لەوێ بەڵام هەموو دنیا قسەیان لەسەر کرد بەس ناخۆشترین شت ئەوەیە کە تۆ پێ خۆش بێت بۆ هەر کەسێک بێ ئێمە سێ چوار لە سێ چوار لاوە بەستینەوە بۆ مۆزوعەوە کە ئێمە یەکەم مسلمان ئینسانین دوای ئەو مسلمانین دوای ئەوە کوردین دوای ئەوە دراوسین نە ئەبوو وا بێت. بەڵێ ئاراس دگەرمەیە لە دووکێ کاکە ڕەزدان باش. بەلێ حەسەن وەهاب جەلال بەرێوەبەری گشتی کەشناسی هەرێمی کوردستانمان لەگەلە ئەم کاتەوە باش کاک حەسەن. باشتر سەرچاوم کاک خان. ئەم ئەم پێش هاتانە ئەم بوومەلەرزانە بە تایبەتی ئەوەی ئەمرۆ لە منطقی شێلازێ دوێکی کۆ خەلێکە قسەیەکی کرد تو جێ 20 بێ کە زۆر بە باشی هەستیان پێ کردووە حتا تەسیر لە بینا کردووە بینای تەقاندوتەوە تو ئەم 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 ئەمە چ لینکە دەیتەوە تا چەند ئەمە مەترسیەکی جدیە. بەڵێ بەخۆی لە ڕاستیدا ئەم زەمینە لەرزانەی کە لە ناوچەکە جیاجیاکانی هەرێمی کوردستاندا ڕووەدات کاریگەری ئەو بوومەلەرزانەیە کە لە شارەکانی هەرێم لە شارەکانی کوردستانی تورکیا ڕووەدات وەکو وان و ئەمڕۆش کە زیاتر هاوڵاتیان بەڕاستی زۆر دڵەڕاوکیان توش بووە و تووشی مەترسی بوونە لە ئەنجامی ئەوەی کەوا زەمینە لەرزە لە هەندێک ناوچەکانی هەرێمی کوردستان بە تایبەتی ئەو ناوچانەی کە لە سنووری هەرێمی کوردستان لەگەڵ کوردستانی تورکیادا نیزگا لەو شوێنانە ڕوویداوە. ئەوە لە حەقەتا دەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا ئەمڕۆ کاتژمێر 11:05 دەقە بە کاتی هەولێر بوومەلەرزەیەک لە نزیک لە نزیک هەکاری ڕوویداوە و ئێمە وەکو بەرێوەبەرایەتی گشتی کەشناسی بوومەلەرزەی هەرێمی کوردستان سەنتەرێکمان هەیە سەنتەری بوومەلەرزەی هەرێمی کوردستان ئەو سەنتەرە هەر بوومەلەرزەیەک لە هەر جێگایەک هەر تۆماری دەکات لەبەرەوە ئێمە ئەوڕۆ ساعەت 11:05 دەقە ئەو بوومەلەرزەی کە لە نزیک هەکاری ڕوویداوە تۆماری کردووە و توندیەکەی 5.4 پلە بووە بە پێی پێوەری ڕیختەر و ئەوەش کاریگەری هەبووە لەسەر ناوچە سنووریەکانی تورکیا لەگەڵ هەرێمی کوردستانی عێراقدا بۆیە هاوڵاتیان هەستیان بەو زەمینە لەرزە کردووە کە ڕووی داوە ئەمە دڵنیان دەکەینەوە کە. هەرێمی کوردستان ناکەوێتە سەر پشتێنەی بوومەلەرزەی هەرێمی کوردستان، ناکەوێتە سەر پشتێنەی بوومەلەرزە، بەڵکو نیزگی پشتێنەی بوومەلەرزەیە. بەلێ کاک حەسەن، خەلک لە بەتایبەتی لە پارێزگای دۆیەک لە دەوروبەری لە ناوچەی بادینان زۆر زۆر ترساون ئێستا وەکۆ تۆ ئەگەر جێ لێ بێ دەوامی فەرمی قوتابخانەکان وەستاوە خەلک هەستیەکی زۆر بە جدی هەستیان بە بەم بوومەلەرزە کردووە. تۆ وەکۆ تایبەتمەند وەکۆ بەرێوەبەری گشتی کەشناسی و بوومەلەرزە لە هەرێمی کوردستان تو پێشنیارت چییە؟ تۆ قسەی چییە لە لەگەل ئەم خەلکە بۆ دڵنەوایی کردنیان کە ئایا ئەمە مەترسیە یان نا؟ فەرموو. من حەزەکەم ئاماژە بەوە بکەم کەوا دوو پشتێنەی بوومەلەرزە هەیە لە عالەمە، پشتێنەیەکیان ئەوە پەیوەندی بە ئێمەوە نیە زۆر دوورە لە ئێمەوە، ئەویش پشتێنەی کە تایبەتە بە ئەمریکا و بە یابان. پشتێنەی دووەم کە پەیوەندی بە ناوچەکەی ئێمەوە هەیە زیاتر، ئەو پشتێنەیە پشتێنەیەکی دووبارە جیهانییە کە لە باکووری ئەفریقیاوە دەست پێ دەکات، لە جەزائیر و مەغرب بەرەو چیاکانی ئەلپ دەڕوات، لەوێشەوە بەرەو یۆنان ئینجا بەرەو تورکیا و بە زنجیرە چیاکانی تۆرۆسدا تێپەڕ دەبێت و لەوێشەوە بە زنجیرە چیاکانی زاگرۆسدا تێپەڕەبێ و کۆتا لە ئێران تەبعەن و کۆتایی دێ بە چیاکانی هەمەلایە لە ئەفغانستان و هندستان و پاکستان. ئەو پشتێنەیە کە دووەم پشتێنەیە کە پەیوەندی بە ئێمەوە هەیە ئەوە 20% بوومەلەرزەکانی جیهان لەو خەتەیە یان لەو پشتێنەیە ڕووئەدات. هەرێمی کوردستان عێراق خۆشبەختانە ناکەوێتە سەر ئەو پشتێنەیەوە، بەڵکو نیزیکی ئەو پشتێنەیە، لەبەرئەوە ئەگەری پەیدا ئەگەری ڕوودانی بوومەلەرزەی بەهێز لە هەرێمی کوردستاندا ئەگەرێکی زۆر زۆر لاوازە. بۆیە هاوڵاتیان دڵنیا دەکەینەوە کە جێی مەترسی نییە، ئێمە ناڵێین هیچ احتیاطی خۆیان وەرنەگرن و این یعنی بڵێن ڕوو نادا نهائیەن بەگشتی. بەڵێ مامۆستا دوا پرسیارمان دەکرد بە کورتی ئێوە وەکو بەڕێوەبەرێتی کەشناسی بوومەلەرزە لە هەرێمی کوردستان ئێوە بەرنامەتان چییە کە شێوازی هایدارکردن ئەکو ئاگادارکردنی خەڵک پێشەوەی ئەم بوومەلەرزانە بێت ئەگەر چ کاریگەریان هەبێت چ نا خەڵک بۆیە وشیار بێت و وریا بێتەوە لەمە کە لە ڕێی کەناڵەکانی ڕاگەیاندن لە هەر ڕێگایەکی ترا بێ خەڵک هایدارکەن خەڵک ئاگادارکەن لەم پێشهاتانە بەڵێ. خۆی عادەتەن ئەوەی کە لەو ناوچانەی کە بومەلەرزەی تیا ڕوودا بومەلەرزەکە بە لەحزەیە پێشبینی ناکرێت پێش وەخت بومەلەرزە لە هیچ وڵاتێکدا تەنانەت لە وڵاتی یابان و ئەمریکاش پێشبینی ناکرێت پێش وەخت لەبەرئەوە دەبینین لە ئەمریکا لە یابان بومەلەرزە ڕووەدات و پاش ئەوەی کە ڕووەدا ئەوجا هەستی پێ دەکرێت بۆیە تەنها ئێمە یەک هینێکمان هەیە ئامۆژگاریەکمان هەیە بۆ هاوڵاتیان لە کاتی ڕوودانی بومەلەرزەکە با لە ماڵی خۆیان دەرنەچن بەڕاست لە کاتی بومەلەرزەکە ڕوو دەرنەچنە دەرەوە پاش بومەلەرزەکە لەوانەیە پێنج چرکە 10 چرکە بخایەنێت پاشەوە ئەگەر دەرچنیش احتیاتیەن خراپ نییە چونکە لە کاتی ڕوودانەکە ئەگەر دەرچن محتەمەلە تووشی زیانێکی گەورە بن بەڵام ئەگەر لە زاویەیەک لە گۆشەیەک لە گۆشەکانی خانووەکەی خۆیانە خۆیان حەشارە بدەن لە کاتی ڕوودانەکە باشترە هەر کاتێک زانیان کە بوومەلەرزەکە کۆتایی هات ئەو کاتە بۆ ماوەیەکی کە دەرچنە دەرەوە چونکە بوومەلەرزە عادەتەن زۆر جار هەیە جارێک ڕووەدات لە پاشەوە چەندین جاریکە ڕووەداتەوە. بەڵێ. بۆ نمونە لە وان تا ئیساکە زیاتر لە 400 بوومەلەرزە ڕوویدا لەو ڕۆژەوە لە پێرێوە. بەڵێ. گەورەترین یا توندترینیان 7.3 بووە بەڵام پاش ئەوە 400 بوومەلەرزەکەی ڕوویداوە لە پاش ئەو. بەڵێ. ئێمەش داوا دەکەین کە لە ڕوکنێک لە زاویەک لە زاویەکان خۆیان حەشارە بدەن کەی بوومەلەرزەکە تەواو بوو ئەوجا دەچنە دەرەوە. بەڵێ. نەک کاتی بوومەلەرزەکە هەڵبێن و دەرچن و تووشی کارەسات بن. بەڵێ مامۆستا حەسەن وەهاب جەلال بەرێوەبەری گشتی کەشناسی بوومەلەرزە لە هەرێمی کوردستان زۆر سوپاس بۆ ئەم زانیاریانە. بەلێ تەماشاوانە نیژا حەسەن وەهاب رێڤەبەرێ کەشناسی و ئەرتەژێن کوردستانێ دبێژە ئەگەر خودێ نەکرد ئەرتەژێک چێ بوو هیچ کەس bi çand çirkeyekan an çand saniyekan bila li malên xwe dernekeve. Ji ber ku heke derkeve li vî demî belku çêdibe metirsiyên cidî hebin. Eger li mal be xwedê neket eger xanî jî îhtîmale li kunciyekê li cihekê bi sax bimîne. Û piştî hingî bêje tiviya li mal derkevin. Eger li mal derkevin çimku gelek caran piştî bûmelerzê bûmelerzekadî rê û rû dide ev wekû taybetmendiyek. Belê Mesûd li bajara Amediyê digel me ye. لیزا لیزا لە شاری سلێمانی بەڵێ لیزا خان. ئێوارە باش کاکە هەژار. باشتر بۆ تۆ. بەڵێ کاکە هەژار گیان لەسەر تۆری بەرنامەکەتان. بەڵێ. بەڕاستی وەکو ئەرکێکی مرۆڤی پێویستە هەریەک لە ئێمە هاوکاری خەڵکی وان بکەین وەکو چۆن خەمخۆرین بۆیان و پێمان ناخۆشە. وا خوازم کە کەناڵەکانی ڕاگەیاندن هەرێک لە کەناڵەکانی ڕاگەیاندن لە ڕێگەی بەڕێوەبەرایەتی سلێمانیەوە وا بکەن کە شوێنێک دانێن بۆ هاوکاری کۆمەک کۆکردنەوەی خەڵک کە هاوکارەکانیان بگەیەنن بە کوردانی وان. ئەوە کارێکی باشە بێت کە ئەتوانین یعنی لە ڕێگەی حکومەتەوە کە ئێمە هاوکاری خۆمان بگەیەنین بە خەڵکی وان. یعنی لیزا خان تا ئێستا تا ئێستا شوێنێکی تایبەت نەبووە لە شاری سلێمانی کە کە تۆ وەکو تۆ کە ئەوانی دەستی هاوکاری درێژکەن بچن لەوێ و شوێنەکان پێم وایە ئەمڕۆ شتێکی وا بووە کە ئەو هاوکاریانە لە شاری سلێمانی کۆی کراونەتەوە بەڕێوەن بۆ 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 شاری وان. ئەخر کاکە گیان هەمووی لە یەک شوێنە بڵێین تەواوی کەناڵەکانی ڕاگەیاندنە کوردیەکان یانی هەرێک لە شاری خۆیەوە ئیعلام کا بۆی کە شوێنێک هەیە بۆ پشتگیری هەموو خەڵک نەک بڵێن ئێستا لە کەناڵی سپێدە بۆ لە بۆ خۆی یان ڕێکلامەکە کە بهێن بۆ لای خۆیان کەناڵی بڵێین جەماعەتی کۆمەڵ ڕێکلامەکەن کە بیهێنن بۆ لای ئەوان بۆیان بەرن ئەخۆی مە نازانین بیبین بۆ کام لا بە کام لا بە مەزبووتی ئەگاتە دەست کوردانی شاری وان. بەڵێ بەڵێ فاروق لە ڕانیەوە دگەلمەیان بەڵێ کاک فاروق. ئەم کاتە باش. هەموو کاتێکی جەنابت. دەستخۆشی بەرنامەکەت لێ دەکەم. زۆر سپاس. زۆر دەخوازم. بەڕاستی بەرنامەکەت لە جێگای خۆیەتی. بەڵێ. ئەمڕۆ لە ڕانیەش بەڕاستی لە ڕانیەش تۆزێک بوومەلەرزەکە هات بەڵام بوومەلەرزەکە یەکجار وا نەبوو. خۆشبەختانە لە خوا بەزیاد زۆر باش بوو. بەڵام کارێکی سروشتی خواییە ئیشەڵا خوای گەورە هیدایەتی هەموو موسڵمانێکیش ئەدات و هیوای سەرکەوتنت بۆ دەخوازم. بەڵێ بەڵێ کاک فاروق لە ڕانیە سپاس پەیوەندەکەت بەڵێ تەماشاوانە نێژا دیارە وەکو گەلێک کەسان تایبەتی لەوان دەڤەرێن کو ئەرتەش لێ چێ بوو وەکو شێلادزێ وەکو ئامێدگێ وەکو دهۆکێ خویا کرین کوان بە باشی هەست پێکریە کو ئەرتەژەیە لێ گەلێک تایبەتمەندیان لە ڤی بواریدا بتایبەتی یە پەیوەندیە هەری داویە یە حەسەن وەهاب کو رێبەبەرێ گشتیێ رێبەبەراتیە کەشناسی و ئەرتەژێن هەرێما کوردستانێ تاکید کرد کو ئەڤ هیچ مەترسیەکێ جدی نینە لەسەر خەلکێ و بەلا خەلک مطمئن بیت بەلکو بەڵێ هەروە لەسەر تۆڕی کومەڵاتیش ئاراس ئەڵێ کارەساتی سروشتی کارێکی خوایە بەڵام دەبێت پێشبینی ئەوەش بکەین و خۆمان ئامادە بکەین بۆ ئەو جۆرە شتانە هیوادارم شتێکی وا ڕوونەدات. بەڵێ وەهاب دوا پەیوەندیمان لە شاری سلێمانی کاک وەهاب ئەم کاتەوە باش. کاک هەرێم. بەڵێ گیان مەرحەبا. سەرچاوم. ئێوارەت باش. باشتر کاکە هەرێم. بەڕێز گیان بە نسبەت ئەو با بڵێین بوومەلەرزەیە خۆی ئەوە یعنی شتێکی زۆر زۆر جوانە لە ناو مرۆڤەکانە یارمەتی یەکتر بن هاوکاری یەکتر یعنی احتیادی ئەوان تورکن ئێمە خەڵکی سلێمانی هەر کوردن با بڵێین ئەوان کوردی تورکیان ئێمە کوردی سلێمانین یعنی ئەو شتانە هاوکاریە زۆر جوانە ئەگەر لە ناو خەڵکە ئەوە هەبێت چکە مەسەلەن تۆ سەیری کە ئێستا لە وڵاتێکی وەکو لیبیایە سەیری کە سۆدان هاوکاری کردووە هەتاوەکو ئەو وڵاتە ڕزگاری بێت با بڵین معمر قەزافی ئەمە لە هاوکە باسی هاوکاریەکەم مەسم هاوکاریە لە کوردستانیش قەی چێکە گەر لە شاری سلێمانی خەڵک هاوکاری ئەو بوومەلەرزەیە بکە یانی ئەمڕۆ ئەوان لێیان قەوماوە سنێ لانەیە لە دهۆک بقەومێ لە سلێمانی بقەومێ لە هەولێر بقەومێ شتێکی زۆر احتیادیە و سپاس بۆ بەرنامەکەتان. بەلێ کاک هەرێم بێگومان بۆچونی تۆ لە جێگای خۆیدا بوو سپاس پەیوەندەکەت بەڵێ تەماشاوانە نێژا ڕەوا گەردی ئاڵێ سەرەتا با ئێمە دوعایە نەکەین داوای پاراستن لە خودای گەورە بکەین و حەقەتەن پێویستە حکوومەتی هەرێم ڕێ و شوێنی ڕێک و دروست بگرێتە بەر و زۆر گرنگی بەلایەنی ئەم دەزگا و بەرێوبەراتیانە لە تایبەتمەند لەمبارە بدا. هەروە سەرباز عومەر ئەڵێ ئەگەر ئێستا هەموو شتەکان سیاسی بووبێت ئەمایان سروشتیە و لە هەمان کاتیشدا پێویستە ئامادەباشی پێشوەختی بوو بکرێت. بەلێ تەماشاوانە نژام ژی هێڤیدارین کو هەر گەل و هەر جیەک لە ڤان کارەساتێن سروشتی دور بن و تەندروستی و ساخلەمی و ساخیەوە هەر هەبە و هەر گەلێک گەلێکی باش بە. هەیا سبەهێ د بابەتێکی گەرمتردا بە هەڤدوو بگەین. هەر شاد و بەختەوەر بن. لەشتان ساغ بێ.